سەردانەکەمان بۆ پیرۆزبایی کردم بوو لە برادرانی گۆڕان لە ڕۆژی ساڵیادی دامەزراندنی گۆڕان. هەموو ئامادەکاریەکمان کردووە، ئێستاش باسمان کردووە، باسمان کردووە و ئامادەین بۆ هەڵبژاردنەکان. هیچ کێشەیەکمان لەسەر ئەوەمان نییە کە هەڵبژاردنەکان بکەین. جارێ تاکوو ئێستا هەل لە یەکێتی ئەبێت و ئەگەر هاتوو لە بزوتنەوەی گۆڕانیش بێت، هیچ کێشەیەکمان نابێت، بەڕاوێش لەگەڵ یەکترا ئەم سەرۆکەدا ئەنین، یەکێتی بێت، گۆڕان بێت، هیچ کێشەیەکمان نابێت. ئارمانچەوەە ئیشەکان بکرێن، سەرۆکەکە دەستنیشان ئەکرێت. ئەگەر لە یەکێتیش بێت، بەڕاوێش ئەبێت لەگەڵ برادرانی گۆڕان، و ئەگەر لە برادرانی گۆڕانیش بێت، تەسەوەڕ ناکەم کێشەیەکی وا گەورە هەبێت.